بەڵێچی یا لە شاری سەرباریەوەی کە نزیک بە 20 خولەکی ماوە بۆ دەستپێکردنی پرۆسەی دەنگدان بۆ بەڵەچیا لە شاری هەولێر هەرچەندە تا ئێستا نزیکەی 20 خولەکی ماوە بۆ دەستپێکردنی پرۆسەی دەنگدان بۆ ڕیفراندۆمی هەرێمی کوردستان بەڵام لە ئێستادا کە دەبینێت هاوڵاتیان لە بەرەبەیانەوە لە سەردا وەستاون بۆ ئەوی دەستپێکی دەنگدان لەسەر ڕیفراندۆم لە هەرێمی کوردستاندا و لە نێو شاری هەولێریشدا بە شێوەیەکی گشتی ئامادەکاریی تەواو کراوە چ لەلایەن کۆمیسیۆنی باڵای سەربەخۆی هەڵبژاردنەکان و ڕاپرسی هەرێمی کوردستانەوە چ لەلایەن دەستگا ئەمنی و دەستگا ئیدارەکانی شاری هەولێر و پارێزگار و قایمقامی شاری هەولێرەوە و دەستگا ئەمنیەکان بە شێوازێکی تۆکما ئامادەکاری تەواویان کردووە بۆ هەر هەموو پێداویستەکان دابین کراوە و سەرجەم بنکەکانی دەنگدان لەلایەن هێزەکانی پۆلیس و ئاساییش و پۆلیسی هاتوچۆوە دابین کراوە بۆ ئەوەی بتوان بە تەواوەتی دەرگاکان بەڕووی هاوڵاتیاندا بکرێنەوە چەندە دەرگاکان کراونەتەوە بەڵام تا ئێستا پرۆسەی دەنگدان دەستی پێ نەکردووە جگەلەوەش لە شاری هەولێر هاوڵاتیان بە جۆشەوە هاتوون بۆ سەر سندوقەکانی دەنگدان من دەمەوێت وێنەی شوێنێکت پێپشان بدەم کە ئێستا هاوڵاتیەک تێ لەبەردەم ئەم خوێندنگایە کە خوێندان ئامادەی بارزایی نەمرێت لە شاری هەولێر پرۆسەی دەنگدانی تێدا بەڕێوە دەچێت هاوڵاتیەک لە خۆشی لە بەیانبەر خۆشی دەربڕینیدا لەم ڕۆدا لە ئێستادا مانگایە چێناوە لێرە سەری دەبڕێەوە گۆشتەکەی دەکا بەخێر کە ئێستا ئامادەکاری بۆ ئەوە دەکات کە هەر لێرەدا دەست بکات بە سەربڕینی مانگاکە و لەگەڵ یەکەم دەنگدانیدا ئەویش ئەو بڵین مانگایە خودا ئەو جۆرەکەی هێناوێتی سەری بڕێوەکو خۆشی دەربڕینێک لە بەرامبەر دەستپێکردنی دەنگدانی ڕیفراندۆم لە هەرێمی کوردستاندا لەلایەکی دیکەشەوە سندوقی دەنگدان و پێویستەکان هەمی لە نێو خوێندنگاکاندا ئامادە کراوە لە ئێستادا هەم لایەنە پەیوەندیدارەکان و هەم هێرشی ئامارەکرد لەبەردەستایە بە ژمارەی دەنگدەران ژمارە و بنکانەی کە دەنگی تێدا دەدرێت چەندن هیچ ئامارەکرد لایە سەبارەت بە ئاماری دەنگدەران لە هەولێر چیا لە شاری هەولێر بە پێی ئامارانەی کە کۆمیسیۆنی باڵای سەربەخۆی هەڵبژاردنی ڕاپرسی دایەتی بە یەمان ملیۆنێک و 133,000 دەنگدەر لە سنووری پارێزگای هەولێر هەیە کە دابەشکراون بەسەر 501 بنکەی دەنگدانیدا و 2494 وێستگەی دەنگدانیش لە سنووری پارێزگای هەولێر هەیە ئەمە جگەلەوەی کە بۆ هەندێک هاوڵاتی هەیە کە لە ناخەڵکی ناوچە دابڕێنراوەکان بەڵام لە سنووری پارێزگای هەولێردا نیشتە جێن ئەمانیش 35 وێستگەی دەنگدانیان بۆ دانراوە بۆ ئەوەی ئەوانش بتوانن لەو وێستگانەدا دەنگ بدەن و مافی دەنگدانیان نەبێت چونکە ئەو هاوڵاتیانە بەپی نفوس و بەپی جنسیەکانیان ناتوانن وەکو هاوڵاتیانی شاری هەولێر و سنووری پارێزگای هەولێر دەنگ بدەن دەبی وێستگەی تایبەتیان نەبێت بۆیە نزیکی 35 وێستگەیان بۆ دانراوە کە دەتوانن دەنگی تێدا بدەن لەگەڵ ئەوەشدا بۆ هێزەکانی پێشمەرگە و هێزەکانی ناخۆک و هاوڵاتیان ئەمجارە دەنگدەن بەڵام جیاوازێکی دیکەش هەیە کە ئەو بەندیخانە و نەخۆشخانەکان وێستگەی تایبەتیان بۆ دانراوە کە بنکەیکیا بۆ دانراوە و لە چەند وێستگەیەکدا دەتوانن دەنگ بدەن ئەو نەخۆشخانانەی کە نەخۆشیان تێدانیە و نەخۆشی ئەوەی کە نەتوانێت بچێتە نەخۆشخانەکان دەبێت بچن بۆ نەخۆشخانەکانی دیکە دەنگ بدەن کە نەخۆشی سەر قەرەوێڵەی تێدایە و ناتوانێت لە شوێنی خۆی هەستێتەوە وێستگەکانیان بردوێتە ئەو نەخۆشخانەیە لەگەڵ بەندیخانەکانیش بەندیخانەکانی وێستگەی تایبەتی تێدایە بۆ ئەوەی ئەوانیش لە نێو بەندیخانەکاندا دەنگ بدەن واتە لە شاری هەولێر بەکوی گشتی ملیۆنێک و 133,000 دەنگدەن ئەمڕۆ دەبێت ڕوو لە سندوقەکانی دەنگدان بکەن بۆ ڕیفراندۆمی هەرێمی کوردستان کە چاوەڕوان دەکرێت کە کەمتر لە 20 خولەکی دیکە دەنگدان لە شاری هەولێریش دەست پێ بکا وەکو سەرجەم شار و شارۆچکەکانی دیکە هەرێمی کوردستان بەڵێ باشە هێرش ڕەوشی ئەمنی هەولێر چۆنە هیچ ڕەو شوێنێکی ئەمنی تایبەت گیراوەتە بەر جیاواز لە ڕۆژانی دیکە لەگەڵ قسەکانیشدا گەر بکرێت دیمەنەکانمان بۆ بگوازیتەوە بەڵێ جیاواز لە ڕۆژانی دیکەی ئەمڕۆ هێزە ئەمنیەکان و بەڵێ چیا بەدەر لە جیاواز لە ڕۆژانی دیکەیە بە دڵنیاییەوە کە هێزە ئەمنیەکان ڕێوشوێنی تایبەتیان گرتووە دەبار چ هێزەکانی ئاسااییش و چی هێزەکانی پۆلیس و وەکو چالاکیە مەدەنیەکان ئەمڕۆ ڕێوشوێنی تایبەتریان گرتووە دەبەر لەبەرەوەی ژمارەیەکی زۆر هاوڵاتیان لە ماڵەکانی خۆیان دێنە دەرەوە ڕوو لە سندوقەکانی دەنگدان دەکەن بۆ پرسی ڕیفراندۆمی هەرێمی کوردستان بۆیە ڕێوشوێنەکان بە تەواوەتی ئەمنیەکانی هەرێمی کوردستانەوە گیراوەتە بەر و پۆلیسی هاتوچۆش ئەمڕۆ لە حاڵەتی ئامادەباشییایە وە جگە لەمانەیە کە لە ئێستادا لە
دوری مکانی دنگدان ول شقام مکانی شاری هولیر داده صورنوا هم کاملا چی دیگه ل دزگ آمریکایی دیگه کاملا لیه سر جواز کانی نیو شاری کان ل نیو شاری هولیر دل آمده باشیدن و با تاو هدیهایدن با حالاتیان بای حالاتیان با آسودی و روب کن اساس صندوق کانی دنگدان آویانیشی دبینی آو آمده کاریان ل لیه سر آمریکان و ل لیه تو مسونی بالای سر با خویل بجاد کانو کریوا با ویک حالاتیان با آسانی بسون اساس صندوق کانی دنگدان و دنگ بدن کاملا گاولاتیش دست رده وسط آوایی که دبیری دوی هیز امنی کان جوازن که جلوبرگی جوازن لبرای واتر چون هیزی چی امر لبردم لبردم بن که کانی دنگدان و لبردم خوینرگانی که ما فی دنگدانی که دای آماده کرده و با اوی بتوانه با آسانترین شیوا و به بیکش دنگدان کند دست به بکات و پروسی دنگدانی رفراندومی هریمی کدوسان بره اپشد. بله چیا؟ بله هیرش بردوان بله گواسنوی دیمه نکن.